سڵاوتان لێ بازیزان خوێندکارانی ئاز لە ئەپیسۆدی 5 بەناوشانی We arrive at the island واتە ئێمە دەگەینە دوورگەکە و بەشی یەکەم بەناوشانی How my adventure on shore began واتە چۆن سەرکەشیەکەم لە کەنارەکە دەستی پێکرد. Adventure واتە سەرکەشی یاخود سەرکێشی. Let's start, guys. The island looked very different when I came on deck the next morning. واتە دوورگەکە زۆر جیاواز دیار و کاتێک من هاتمە سەر ڕووی کەشتەکە لە بەیانی دواتر. We had made a good time in the night. واتە ئێمە کاتێک خۆشمان تێپەڕ کرد لە شەودا. And the ship was lying approximately half a mile to the southeast of the island. واتە کەشتەکە لەنگەری گرت لە نزیکەی نیو میل لە باشووری ڕۆژهەڵاتی دوورگەکە. Grey colored woods covered a large part of the surface. واتە دارە ڕەنگە خۆڵەمێشەکە بەشێکی گەورەی سەر ڕووەکەیدا پۆشی بوو. And rocky hills pushed up high above these trees. واتە گردە بەردینەکان بەرز بوونەوە بەسەر دارەکە. گردە بەردینەکان مەسی rocky hills pushed up high above these trees. واتە بەرز بوونەوە بەسەر دارەکاندا. The Spyglass was the tallest hill on the island by more than 300 or 400 feet. واتە Spyglass بەرزترین گر بوو لەسەر دوورگەکە زیاتر لە 300 یاخود 400 پێ دەبوو. بابینە خوارەوە. And it had a large flat top. I did not like the look of Treasure Island. واتە لوتکەیەکی گەورەی تەختی هەبوو. لوتکەکەی تەخت بوو flat top. ومن حەزم لە دیمەنی دوورگەی گەنجینەکە نەبوو. I did not like the look of Treasure Island. واتە حەزم لە دیمەنەکەی نەبوو. With some difficulty, we brought the ship into a safe but narrow passage of water between Treasure Island and the nearby Skeleton Island. واتە سەیرەوەکە بە زەحمەتی کەشتێکەمان هێنا شوێنێکی سەلامەت بەڵام بۆ ناو ڕێڕەوێکی تەشی ئاو لە نێوان دوورگەکە و لە دوورگەی مەبەستی Treasure Island لەگەڵ دوورگەی ئێسکەپەیکەر کە بەناوشانی ناوچانی دوورگەکە بەناوی Skeleton واتە ئێسکەپەیکەر. واتە ئێمە کەشتەکەمان بەنێو ئەم دوورگەیەدا ڕۆیشتن هێنا. واتە بەناو ئەم بە نێوانیدا ڕۆیشت ئەو شوێنەی کە زیای کرد بۆ ئەم دوو ئایلەندە واتە ئەم دوو دوورگەیە. And we dropped the anchor. واتە چی we dropped the anchor واتە ئێمە لەنگەرەکەمان جێگیر کرد. Anchor. The trees came down to the shore. واتە دارەکان شۆڕ بوونەوە خوارەوە بۆ سەر کەنارەکە. Shore واتە کەنار. And there was a swamp with two little freshwater rivers running out into it. وتەلێرەکاندا قسە لەسەر ئەوەی دەکات کە زەلکاوێکی لێبوو. swamp واتە زەلکاو لەگەڵ دوو ڕووباری بچووکی ئاوی سازگار داهاتنە ناویەوە. Little freshwater واتە ڕووباری سازگار کە fresh واتە سازگار و خاوێن. The air smelt of dead and wet leaves. واتە هەوا مەبەستی هەوای وێندەرە بۆنی گیای تەڕ و مردووی لێ دەهات. As soon as we arrived at the island, most of the crew lay around on the deck grumbling together. واتە لێرە قسە لەسەر ئەوە دەکات دەرێ هەر کە ئێمە گەیشتینە دوورگەکە زۆربەی تاقمەکە پاڵکەوتن لەسەر کەشتێکە. چشیان دەکرد؟ بۆڵەبۆڵیان دەکرد. Grumbling واتە grumbling together واتە لەگەڵ یەکتر بۆڵەبۆڵیان دەکرد. Orders were followed slowly and carelessly. واتە فەرمانەکان جێبەجێ دەکران بە هێواشی بەبێ گوێپێدان. And mutiny واتە یاخی واتە بە یاخی بوونەوە بەبێ گوێپێدان و یاخی بوون ئۆردەرەکان واتە فەرمانەکان جێبەجێ دەکران. It was clear was hanging over us like a big black cloud. واتە دەرەوە تاوەڕوون بوو کاڵواسین وەکو پەڵە هەورێکی گەورەی ڕەش بەسەر سەرمانەوە بوو. Hanging واتە لێرە بەستی وێکەوە بەسەر سەرمانەوە هەڵواسرا بوو.
cloud واتە هەوری ڕەش. We decided to have a meeting in the cabin. ئەمە بڕیارماندا کەوا کۆبنەوەک بکەین لە چەندە لە کابینەکە. Sir, said the captain. Captain وتی گەورم. Things are becoming very difficult واتە شتەکان زۆر قورس دەبن. And there's only one man who can help us. تەنها یەک پیاو هەیە کە دەتوانێت یارمەتیمان بدات. And who's that? asked the squire. Squire پرسی کە ئەم پیاوە چێە کە دەتوانێت هاوکاریمان بکە. Silver said وتی وەڵامی دا. Replied the captain. Captain وەڵامی داوە کە وتی بەڵێ Silver ئەوە دەتوانی یارمەتیمان بدا و هاوکاریمان بکە. He is as worried as us. واتە دەڵێ ئەو وەکو ئێمە نیگەرانە. And he's trying to hide what's happening. واتە ئەو هەوڵ دەدات ئەو بشارێتەوە کە ڕوو دەداتن. ئەتە ئەو شتێکەوە ڕوو دەدا ئەو هەوڵ دەدا بیشارێتەوە. دە کەسێکی جێمتمانەیە. Hide واتە شارنەوە. What's happening واتە ئەوەی کە ڕوو دەدا. As soon as he can, he will talk to his men and tell them to work hard and keep quiet. واتەوەی کە بتوانێت دەتوانێت قسە لەگەڵ پیاوەکانی خۆی بکاتن و پێشیان بڵێ بە سڕی ئیش بکەن بە زۆر ئیش بکەن شێکی باش بکەن و دەشتوانی وان لێ بکە کە بێدەنگ بن. Keep quiet بێدەنگ بن. Let's give the man an afternoon on the island. خۆی لێرە دەڵێ let's give the man an afternoon on the island. بە دوانی ڕۆیەک پیاوەکانی پێ بدەین لە دوانی ڕێک بۆ سەر دوورگەکە. بەڵێ بە نێوڕێک پیاوەکانی پێ بدەین زانین چی لێ دەکا. Provided that most of them go ashore with silver. واتە لێرەکانەدا قسە لەسەر ئەوەی دەکاتن کە ڕێگە بە زۆربەی لە پیاوەکانی دەدەین بڕۆن لەگەڵ سلڤەر بۆ کەنارەکە. And you will see وەتۆ دەبینی he'll bring them back as quietly as sheep. واتە تۆ دەبینی کە ئەو چۆن وەکو مەڕ دەیانهێنێتەوە. لێرەکانم بەستەکەی ئەوەیە کەوا سلڤەر دەتوانی پیاوەکانی خۆی بەڕێوە ببا. دەتوانی پێیان بڵێ کە قسە بکەن، دەتوانی پێیان بڵێ کە ئیشی باش بکەن، دەتوانی پێیان بڵێ کە بێدەنگ بن. یعنی هەموو فەرمانەکانی سلڤەر پیاوەکان دەتوان بە باشە جێبەجێ بکەن. And so it was decided. واتە بڕیاردرا. هەروەها بڕیاردرا. The squire, the doctor, the captain and myself, 3 other good men and about a third of the crew were going to stay on board the Hispaniola. لێرە قسە لەسەر ئەوەی دەکاتن کە دەڵێ کوێخاو دکتۆر و کاپتن و من لەگەڵ 3 پیاوی تری باش و نزیکەی 3 تاقمەکە لەسەر کەشتی هیسپانیۆڵا بمێنینەوە کە باسی ئەومان کرد. third of the crew واتە 3 لە تاقمەکە. Meanwhile, the other 13 men واتە لە هەمان کاتدا 13 پیاوەکەی دیکە including Silver بە سلڤەریشەوە excitedly started to climb into the small boats. واتە زۆر بە دڵخۆشیەوە بە جۆشەوە دەستیان کرد بەسەر کەوتنە سەر بەلەما بچووکەکان. And it was then that I had the first of the mad ideas that helped so much to save our lives. واتە لێرە قسە لەسەر ئەوەی دەکاتن کە دەڵێ من یەکەم بیرۆکەی شێتانم هەبوو کە یارمەتیمان دەدات بۆ پاراستنی ژیانمان. Mad ideas واتە بیرۆکەی شێتانە. With so few men on board بە کەمێک پیاو لەسەر ڕووی کەشتێکە I was not needed on the ship. پێویست نەکرا من لەسەر کەشتێکە بم. In a second I had climbed over the side. لێرکاندا باسی ئەوە دەکات کە لە چرکێک دا سەر کەوتیتە سەر لایەکی بەلەمەکە and quietly dropped down into the bottom of the nearest boat. واتە بە هێواشی دەڵێ چوومە خوارەوە بۆ ناوژێرەوەی نزیکترین بەلەم. bottom واتە ژێرەوە. nearest واتە نزیکترین. drop down واتە بڵێ خۆم هەڵدا خۆم خستە ناو شوێنێک. I thought no one had seen me. واتە دەڵێ پێم وابوو کەوا کەس منی نەبینی بوو. However, Silver, who was in the other boat, واتە هەرچەندە سلڤەر کە لە بەلەمەکەی دیکە بوو called out to know if it was me. هاواری کرد کە وەک بری هاوارێکی بانکردن بوو بۆی بزانێت کە ئایا من بووم یاخود نە. I said that it was. بەڵێ وتم منم یعنی من بووم. And I wondered
whether perhaps I should have stayed on board the ship. دەڵێ سەرم سوڕما کە لەوەی پێویست بوو لەسەر کەشتەکە بمێنمەوە. Wonder مانای سەر سوڕمان دێتن. When our boat reached the beach, واتە کاتێک بەلەمەکەی ئێمە گەیشتە کەنارەکە, I jumped out and ran into the trees. واتە دەڵێ ڕام کرد بۆ ناو دارستان و بەسی ناو دارەکانە بۆ ناو دارەکانە. Not long after that, واتە زۆری نەخاند, I heard Long John Silver shouting after me. بیستم کەوا Long John Silver بە دوای منەوە هاوار دەکا. Jim, Jim هاوار دەکا دەڵێ Jim, Jim. But I did not stop. واتە من نەوەستام. I ran and ran until I could run no more. واتە ڕام کرد و ڕام کرد تاوەکو نەمتوانی زیاتر ڕابکەم. واتە زۆر بە خێرایی ڕای کردووە. Thanks a lot for watching, dear students.